ولا زیاد بوون بکەن. پارێزگاری کەرکووک لە وتێکدا لەمیانی کردنەوەی کەم پیاوەرەکانی ناحیەی لەیلان تاکیدی لە برایەتی و تەواوی نێوانەتەوەکانی کەرکووک کردەوە و بە پێویستی زانی پێگاتەکانی شارەکە وەک چۆن بەهاوبەشی لە شارەکەدا دەژین ئاواش لە بۆنەوەی یاد و مەراسیمەکانی یەکتردا بەشدار بن و ئاشتی و پێکەوە ژیان بکەن بە نمونەیەک بۆنەوەی داهاتوو ڕاشیگەیاند هێزامنیەکان لەسەروی هەمووشیانەوە پێشمەرگا ئەمڕۆ بە ئاڵای کوردستانەوە پارێزگاری یانەتەوە جیاوازەکانی کەرکووک دەکەن. هەندێ جار ئەم ئاڵایە ئەم ڕۆژەکە ئەکرێتەوە بەعزە کەسێک حساسەتی پێ هەیە. ئێمە ئەبێ بە شێوەیەک فێربین لەگەڵ یەکتریا بژین، ڕێز لە هەستی یەکتری بگرین، حساسەتمان نەبێ بەرامبەر بە یەکتری. من بەباشی ئەزانم ڕۆڵی ئاڵای کوردستان تورکمانیش بێ بەشداری تیا بکات بۆ ئەوەی ڕۆژێکە سبەینێ ڕۆژێک ئەبێ بە لای تورکمانەوە ڕێزی هەیە ئەبێ کول بەشداری تیا بکا. ئێمە نابێ حساسەتمان هەبێ بەرامبەر یەکتری. ڕاستە زۆربەی شارەکە کوردە، بۆیە ئەرچی سەرشانی ئێمە زیاترە لە خەڵکی تر کەوا ڕێز لەوانی تر بگرین و حساسەتمان نەبێ بەرامبەر ئەو ڕۆژانەی ئەوانیش ئەیانە بێزنوی بکەنەوە. هێزە ئەمنیەکانمان ئەوە لە لەیلان خۆی پۆلیسی لەیلان کە فتح باوایی مەسئولیەتی مدیری ناحیەی لەیلان هاوکارێکی زۆرمان بووە لە مەسەلەیەدا. من لێرەدا ئەمەوێت دەستخۆشی لە پۆلیس و ئاسایشی کەرکووکیش بکەم بۆ هەوڵەکانیان، هەڵبەتە لە دەرەوەی هەموو شێوە و نەک لە هەمووی کەمتر پێشمەرگەیە. لابەشێکی دیکەی قسەکانیدا پارێزگاری کەرکووک سوپاسی خەڵکی کەرکووکی کرد بۆ هاوکاریکردنی ئاوارەکان و دڵنیاییدا بە هاوڵاتیانی شارەکە کە هاتنی ئاوارە مانای گۆڕینی ناسنامەی شارەکە نیە، وەک هەندێک کەس لەلایەن باسی لەوە دەکەن، بەڵکو ئاوارەکان میوانی ئێمە و هەر کاتێک بارودۆخی ناوچەکانن ئاسایی بێتەوە دەگەڕێنەوە شارەکانی خۆیان. سوپاسێکی زۆری خەڵکی کەرکووکەکەم بۆ ئەو پشتیوانیە کە کردویانە بۆ ئەم ئاوارانە. خەڵکی کەرکووک بە تایبەتی کورد و تورکمانی کەرکووک ئاوارەیان زۆر بینیوە، ئەزانم دەردەسەری ئاوارەی چییە و بۆیە کە ئەم خەڵکە ئەبینن هاتوونە ماڵیان ڕووخاوە، مناڵیان کوژراوە، ئەگەر ژیانیان لە خەتەردایە ئەگەر بگەڕێنەوە شوێنی خۆیان، بۆیە هەموو ماڵی خۆیانیان بۆ کردوونەتەوە و ئەمانە میوانی ئێمن، میوان بۆ ماوەیەک لێرە ئەبن، میوان لە دوایە ئەگەڕێتەوە بۆ ماڵی خۆی. بۆیە ئێمە ئەبێ بە چاوێکی برایانە تەماشای ئەمانە بکەین و هاوکاریان بکەین بە پێی توانامان. هیچ خەتەرێک لەسەر کەرکووک نییە لەوە کە بڵێن وەڵا خەڵک هاتووە و دیموگرافیەتی کەرکووک ئەگۆڕێ. کەرکووک لە زمانی ڕژێمی پێشوو هەموو هەوڵێک درا کە خەریک بوو خەڵکی ئەم شارە لێرە نەمێنێ، بەڵام هەر نەگۆڕا و هەر ماویشەتەوە وەکو خۆی. لای خۆیەوە نوێنەری کۆمسیۆنی باڵای نەتەوە گرتوەکان بۆ کاروباری پەنابەران لە عێراق ڕایگەیاند ئاوارامی ئۆخرەی لە کەرکووکدا هەیە، وای لە ئاوارەکان کە ڕوو لە شارەکە بکەن. پێشبینیشی کرد لە بەردەوامی شەڕ و پێکدادانەکاندا ئاوارەکانی کەرکووک ڕوو لە زیادبوون بکەن. Periods when people were being displaced from Anbar, then from Mosul, then from Sinjar. وکو از این که دربون بر دوام اتلا صلاح الدین و بلا انبار و بلا سنجار و بلا هر لشاری که و بیا خالقیش عادت بدوی آمن ترین شونا اگر که لیا بجی اوی که از این کردستان است حالیا زیاد لیک میلیون آواریتیه او یعنی تو آنین نما و که آواریت رو ورگیره تو بوی خالقیش که آواره ابی بد عادت بدوی شونه که آمن و شونه که اجی اگر بوی تیا بجی لم خالقی کروی کردن ناو کەرکووکەوە ئەوە وەکو چۆن بڵێ ڕەمزێکە ئیشارەتێکە کە خەڵکی لێرە هەست بە ئەمانەکە. خەڵکی کەرکووک زۆر بە پێشوازێکی باش پێشوازیان لە ئاوارەکان کردووە. لە کۆتایشدا پارێزگاری کەرکووک سوپاسی هەریەکە لە ئەنجومەنی پارێزگا و فەرمانگە خزمەتگوزارەکان و هەموو ئەو کەسولایانانی کرد کە هاوکار بوونە بۆ دروستکردنی کەم پیاوەرەکانی ناحیەی لەیلان. کارۆن محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک بە یاوری ئاسۆ مامەند لێپرساوی مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان و وەستا ڕەسوو